کردنەوەی نەخۆشخانەی چارەسەری بەرکەوتوانی چەکی کیماوی ڕێگای دووری بۆ بریندارانی چەکی کیماوی هەڵەبجە نزیک نەکردەوە. بڕیارە لەم هەفتەیەدا حکوومەت ژمارەیەکی دیکەی بەرکەوتوانی چەکی کیماوی هەڵەبجە بە مەبەستی چارەسەر ڕەوانەی وڵاتی ئێران بکات. دوای چوار ساڵ لە ڕاگرتنی چارەسەری بەرکەوتوانی کیمیاباران، بڕیارە لەم هەفتەدا 53 بەرکەوتەی چەکی کیماوی بە مەبەستی نەشتەرگەری گلێنەی چاو ڕەوانەی ئێران بکرێن. لەگەڵ ئەوەشدا هێشتا و نەخۆشخانەی بۆ چارەسەری بەرکەوتوانی چەکی کیماوی لە هەڵەبجە کراوەتەوە، سوودی پێویستی لێ نەبینراوە، ئەوە تا بۆ نەشتەرگەری کردن بریندارەکان ڕەوانەی دەرەوە دەکرێن. بەڕێوەبەری تەندروستی هەڵەبجە دەڵێت هەموو خزمەتێک لەو نەخۆشخانەیە بە بریندارانی چەکی کیماوی دەکرێت. ئەم 53 کەسە وەگوتم بە بودجەی سەر و 100 ملیۆن دینار ئەیان نێرینە دەرەوە بە لیژنەیەکی موختەسیش یاوەر و هاوڕێیان دەبێت. بە پێچەوانە ئەو نەخۆشخانە ئێستا لە خزمەتی تەواودایە، ڕۆژ بە ڕۆژ خزمەتەکانی هەمە چەشنە و فرەپسپۆڕیەکەین، بەڵام ئێوە بیرتان نەچێت ئەم نەخۆشخانە بۆ تەنها نەشتەرگەری چاندنی گلێنەی چاو ئەبرێنە دەرەوە، کە لە ئێستایە ئەو بە شێوەیەکی فراوان ئەو نەشتەرگەریە ناکرێت. بریندارانی چەکی کیماوی لە دوای 31 ساڵ هێشتا برینەکانیان ساڕێژ نەبووە، وەک خۆیان دەڵێن هەمیشە لەگەڵ ئازاردا دەژین و هاوڕێیان لێ نادرێتەوە. ئەوان دەڵێن باشترین خزمەتێک بە بەرکەوتوانی چەکی کیماوی بکرێت خستنە سەرپێی ئەو نەخۆشخانەیە کە بۆ چارەسەری برینە ساڕێژ نەبووەکانیان کراوەتەوە. بەڕێکردنی بەرکەوتوانی کیمیاباران بۆ دەرەوەی هەرێمی کوردستان لە ڕووی مەعنەوی و لە ڕووی چارەسەریشەوە تا ڕادەیەک زۆر باشە، بەڵام ئەمە ناکات ئەوەی کە ئێمە خۆمان ببینە خاوەنی مؤسسەیەک بنکەیەکی تەندروستی باش کە بتوانێت هەموو بریندارەکان لە ئامێز بگرێ و لە هەمان کات هەموو اختصاصەکان کە ڕەبتی بەو مەعاناتەی ئەوانەوە هەیە لەو بنکەیە هەبێ و لە هەمان کاتیش حکوومەت ئەو نەخۆشخانەیە دەستکراوە بکە، یعنی بودجەیەکی باشی لەبەردەست بێ. ئەو عیلاجانەی کە بۆ ئێمە بەکاربێ عیلاجەکان گرانن، ئاعتمادمان لەسەر دەرەوەی هەرێم بێ، هەم تەکلیفەی زیادەوە هەم بۆ بریندارەکانیش زەحمەتە. بۆیە تەمەناکەین حکوومەتی هەرێمی کوردستان لە ئاستێکی بەرپرسیارەتیە بەرامبەرم نەخۆشخانەیە جوڵەیەکی باش بکاوە هەموو اختصاصەکان بۆ نەخۆشخانەیە دابین بکە و ئەوانەشی لە کۆنتۆڵی ئەو تیمە دەرچووە لە دەرەوەی هەرێم بۆ نەشتەرگەری ڕەوانەیان بکە. بە پێی ئامارەکان لە هەرێمی کوردستان زیاتر لە 972 بەرکەوتەی چەکی کیماوی هەیە و 506 برینداریانی کیمیابارانەکەی هەڵەبجەن. لە ئێستادا تەندروستی 25 لەو بەرکەوتانە ناجێگیرە بەوەی فەرامۆشکردنیان لەلایەن حکوومەتەوە ڕۆژ لە دوای ڕۆژ ئازارەکان تێدەپەڕێن و لە چاوەڕوانی مەرگ ژیان دەگوزەرێنن. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.